بۆ کەسانێکە پێویستیان بە ڕاوێژ هەیە لەگەڵ کەسانی پسپۆڕ تەنانەت لە دەرەوەی وڵات لانەیە زۆر جار کێشەیان بۆ دروست بێت. لە بەشی کۆتایی بەرنامەکەی ئێمەیا میوانی بەرنامەکەمان ئەپلیکەیشنێکی دروست کردووە ئەتوانێت هاوکاری ئەم کەسانە بێت. جا بۆی کە زیاتر لەسەر ئەپلیکەیشنەکە زانیاری وەرگرین من ڕۆمە لای هاوکارم سەرکۆ هەروەها میوانەکەی. سەرکۆ فەرموو گوێمان لە تۆ میوانە ئازیزەکەمانە لەم بەشە. بەڵێ سەحەر، بێگومان ئەوەی کە تۆش ئاماژەو پێیا لەم تەوەرەی کۆتاییمانا کە باس لە ئەپڵیکەیشنێک ئەکەین کە هەموو کەسێک ئەتوانێ سوودی لێ ببینێ و بە تایبەتتریش خوێندکاران ئەتوانن بە شێوازێکی باش لە ڕێگەی ئەو مۆبایلەی ڕۆژانە پێمانە بتوانین سوودی لێ ببینین و لە هەمان کاتیشا ئەم ئەپڵیکەیشنە کە بە ناوی ئۆفیس ئۆنلاینەوەیە کە ئاسانکارییەکا بۆ هاوڵاتیان کە بتوانێ بە شێوازێکی باش کارەکانی ڕۆژەکانی خۆیان ئەنجام بەن و لە هەمان کاتیشا ئەوەی کە زۆر گرنگی پێ ئەدرێ ئێمە چۆن بتوانین ئەوەی ڕۆژانە کارئاسانیمان بۆ بکا لە ڕێگەی مۆبایلەکەمانەوە داواکاریەکانمان وەکو خوێندکار وەکو وانەی پۆلی دوانزە و لە هەمان کاتیشا ئەوەی کە زۆر زۆر گرنگە زۆربەی کات ئێمە بۆ پزیشکێکی دەرونی بۆ پزیشکێکی کە وە لە هەمان کاتا بۆ کەسێک کە بتوانی کۆمەڵێ پرس و ڕای پێ بکەی لە بواری بوارە جیاوازەکانا ئەندازیاریە لە بوارەکانی ترا بۆی کە بتوانین بە شێوەیەکی کە ئەمە کاری لەسەر بکەین. جا سەحەر من یەمەوە لای تۆ، زۆر جار ئێمە باسی ئەومان کردووە، ئەوانەی کە لە پرۆگرامەکەی خۆمان باسیەکەین، دابەزاندنی ئەم ئەپڵیکەیشنانە چەند گرنگە بە ئاسانترین شێوە بەردەست بێت. بێگومان بێگومان سەرکۆ لە ئێستایا بینیم بە خۆشحاڵیەوە لە لای خۆشمان کۆمەڵێ گەنج هاتوون کاری زۆر زۆر باشیان لە بواری تەکنەلۆژی کردووە پلاتفۆرم ئەپلیکەیشنی جیاواز جیاوازیان داهێناوە یان کاریان لەسەر کردووە بۆ ئەوەی کە لەلای خۆشمان بکرێت زۆرێک لە ئیش و کاری ڕۆژانە بەم شێوەیە ئاسانکاری بکرێت بۆ کەسەکان تیایا و هەر بۆیە ئەم ڕێگەیە ئەتوانێت بە قسەکەی تۆ هاوکاری کەسانێک بێت کە پێویستیان بە ڕاوێژێک هەیە لەگەڵ کەسێکی پسپۆڕە بەڵام لەوانەیە نەزانن و لە ڕاستییا ئەم ئەپلیکەیشنە وەکو بانکێک وایە کە لەم بانکەیە کۆمەڵێک لە کەسانی پسپۆڕ تیایا ناویان هاتووە، زانیاری لەسەر کەسەکان و پسپۆڕییەکانیان هەیە و هەر کەسێک لە هەر بوارێکی جیاوازا کە پێویستی بە ڕاوێژ بوو ئەتوانێت لەم بانکی پڕ لە زانیارییەیە سێرچێک بکات کەسی پسپۆڕەکە بدۆزێتەوە بۆ ئەوەی کە دواتر بکرێت کە لە ڕێگەی ئەم ئەپلیکەیشنەوە لەگەڵی با بڵێین پەیوەندی دروست بکات و جوانیەکەشی لەوایە کە تەنیا وانییە کە تۆ ژمارەیەکی کەم لە کەسانی پسپۆڕ لەبەردەمتا بێت و لەبەردەستا بێت لەم ئەپلیکەیشنە، تەنانەت لە ڕێگەی ئەم ئەپلیکەیشنەوە ئەم ئاسانکارییە کراوە ئەگەر تۆ کەسێکی پسپۆڕت ویست لە دەرەوەی وڵاتیش ئەکرێت کە لەم ئەپلیکەیشنە سوود وەربگیرێت تیایا. جا سەرکۆ بە قسەکەی تۆ ئێمە کاتێک ئەم هەمووە وزە باشە ئەبینین لە گەنجەکانمانا ئەم هەموو بیرۆکە جوانە زۆر زۆر دڵخۆش ئەبن بۆی کە بە خۆشحاڵیەوە لای ئێمەش کاروانی بەرەو پێشچوونی تەکنەلۆژیا ئەبینین کە بەرەو پێشبوونێکی تیایا ئەبینرێت و گەنجانی ئێمەش وایان کردووە ئێمەش بتوانین تا ڕادەیەک دوا نەکەوین لەم کاروانە جا بۆ ئەوەی کە زیاتر بزانین ئەپلیکەیشنەکە چۆن هاوکارمان ئەبێت سەرکۆ با بچینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان فەرموو. بەڵێ بێگومان بۆ ئەم ئەپلیکەیشنەش ئێستا زۆر بەڕێز کاک ڕێباز عەتامان لایە وەکو دامەزرێنەری ئەپڵیکەشنەکە زۆر زۆر بەخێر بێی کاک سپاس ڕێباز دەکەم کاک سەرکەوت گیان بژیت. پێم خۆشە سەرەتا لە لەم ئەپڵیکەیشنەوە دەست پێ بکەین بیرۆکەی ئەم ئەپڵیکەیشنە لە چیەوە سەری گرت و تۆ چۆن هەوڵت دا کە بتوانی ئەم ئەپڵیکەیشنە سوودی هەبێ بۆ هەموو کەسێک یانی بۆ خوێندکاران بۆ کەسانی کەش بتوانن کە بەکاری بێنن. بەڵێ کاک سەرکەوت گیان ڕاستی ئەپڵیکەیشنەکە ناوی ئۆفیس ئۆنلاینە هەر ناوەکەی بە بەڵێ. خۆیەوەیەتی ئەو کەسانەی کە پسپۆڕیان هەبێ لە هەر بوارێکا ئۆفیسیان هەبێ لە شوێنەکە لە بەڵێ. جێی تۆ سەردانی ئەو شوێنە بکەی سەردانی ئۆفیسەکە بکەی لە ڕێگەی ئۆنلاینەوە ئەتوانی هەمان میتینگ و چاوپێکەوتن بکەی ئەم بەڵێ. ئەپڵیکەیشنە ئاسانکاریەکا بۆ لایەنی زانستی و پەروەردەیی بە بەو شکڵەی کە میتینگەکان چاوپێکەوتنەکان لە ڕێگەی ئەم ئەپڵیکەیشنەوە زۆر بە ئاسانی ئەبێ و کۆرسەکانیش بە هەمان شێوە کۆرسی مامۆستاکان لە بوارە جیاوازەکانە باشە من مۆبایلەکەیم بە تۆ زۆر کە سپاس لە دەکەم ڕێگەی کاک سەرکۆ مۆبایلەکەوە بەڵام کە لێسەو با سەرەتا دەست پێ بکەین ئێستا ئێمە و بینەرانیش ئەیبینن بەڵێ. نووسیوتە زمانەکان پۆلی دوانزە دیزاین بەڵێ ئەو بە سەب تایبەتی کاتیگۆرین ئا یانی لە بابەتی لە هەموو کەش بوارەکانی کەشا تیایەتی بەڵێ بەڵێ. ئەگەر منێک ئەم ئەپڵیکەیشنە دا دابەزێنم لەناو مۆبایلەکەما پێویستم بە لایەنێکی تەندروستیە لە ماڵەکەی خۆما نەوەک سەردانێ بکەم و بگەمە لای پزیشکێ بەڵێ. لەم لە لەم ئەپڵیکەیشنە کە تەندروستی لێیەم ئیتر پزیشکەکانم بۆ خاتە ڕوو یاخود ئەتوانی خۆ تاقیمان بۆ بەڵێ تاقی بەڵێ. کەیتەوە بۆمان؟ لە ڕاستیا ئەپڵیکەیشنەکە بە دوو لایەن ئیش ئەکات بەڵێ. کۆرسەکانمان هەیە ئۆفیسەکانمان هەیە هۆمەکەی هەردووکیانی تیایە بە تێکەڵی یەیتە خوارەوە بۆ نمونە لە سەرەوە لە بەشی سەرەوەی ئەمە کۆرسەکانە دانراون لە باشە. بەشی خوارەوە ئۆفیسەکان ئەمە لە هۆمەکەیە بەڵام کاتێک کە یەیتە سەر کۆرسەکان تەنها کۆرسەکان خۆی ئەیەنێت. ئەم ئەم category ە تایبەتە بە کۆرسەکان و لایەنی ئۆفیسەکانیش ئۆفیسەکان هەیە لە لە بەشی ئۆفیسەکانە بۆ نمونە category یاساییمان هەیە تۆ کێشەیەکی یاساییت هەیە لە جێوەی سەردانی محامیەک کەیت بۆ نمونە تۆ لە سلێمانیت ئەتەوێت بڕۆی بۆ لای محامیەک لە هەولێر لە جێوەی ئەو ڕێگەیە ببڕیت هاتوچۆ بۆ نمونە لە ڕێگەی application ەکەوە توانی بڕۆیتە سەر بەشی یاسایی شاری هەولێر محامیەک تەوێ بۆ کەیسێک لەوێ کەواتە ڕاوێژێک تەوێ پەیوەندییەکانمان بۆ نزیک بەڵێ ئەکاتەوە، بەڵێ کار کێشەکانیشمان لە ئاسانیەکە زووترین کاتا بۆ. بەڵێ بۆ نمونە بەشی وەرزشی تۆ ئەتەوێت جەدۆلێک بۆ یاری کردن بۆ خواردن دابنێیت کۆرس بەڵێ. بەڵێ کۆرسێک دابنێی پسپۆڕی وەرزشیمان تیا داناوە بە تایبەتیش ئێمە هەوڵێین ئەو پسپۆڕیانەی کە لێرە کەمن بیانهێنینە ناو application ەکەوە چ لە ڕووی زۆر باشە. تەندروستیەوە چ لە ڕووی وەرزشیەوە بۆ نمونە دەرووندروستی لە جێوەی سەردانی ڕاوێژکا کلینکێک بکەی بۆ لای ڕاوێژکارێکی دەروونی هەر لە ڕێگەی ئەم application ەوە بە هەمان شێوە هەم لە جێوەی ڕێگەکەت بۆ کورتە بێتەوە ڕۆتیناتی کلینکەکانت لەسەر نامێنێت لە ڕێگەی ئەم application ەوە ڕۆیتە سەر کلینکی دەرووندروستی سەردانی ڕاوێژکارێکی دەروونیەکەی و هونەری بە هەمان شێوە تەکنەلۆجی تۆ کێشەی ڕیکلام سپۆنسەر دیزاین ئەم شتانەو هەیەیتە سەر باشە. ئۆفیسەکان کۆمپانیایەکی تەکنەلۆژی هەڵەبژێری ڕاوێژی لەگەڵ ئاکەی بۆ ئیشەکانە بەشی کۆرسەکانیش بە هەمان شێوە و لە ئەوەی کە ئێستا topic ە لای ئێمە بە تایبەتی پۆلی دوانزەیە گرنگیەکی زۆرمان پیاوە پۆلی باشە. دوانزە کە یەیتە ناو sub category یەکانەوە پۆلی دوانزە بە دەرەجەیەکە دیزاینمان هەیە کۆرسی دیزاینمان هەیە کۆرسی زمانەکانمان هەیە ئینگلیزی عەرەبی باشە. کۆرسی تەندروستیمان هەیە کۆرسی پیشەی پیشەییمان هەیە و کۆرسانەی کە لە ڕێگەی لە ڕێگەیەوە ئیش دەست پێکەی بۆ نمونە JavaScript ە باشە دیزاینە. کاک ڕێباز ئێستا بەڵێ. لەوانەیە بینەرەکانمان ئەمانە کابینن ڕاستان بووی خزمەتگوزاریە بەڵێ. ئەمانە بێ بەرامبەرە یاخود ئەیەگەر بەرامبەری هەبێت چۆنە؟ لە ڕاستیا هیچ شتێک بێ بەرامبەر نیە ڕاستە. یانی ئەگەر ئەو بێ بەرامبەریش داخل بێ هەر لە کۆتاییا سوودێ بێ بۆ ئێمە ئۆفیسمان هەیە بێ بەرامبەرە ئەو کەوتۆتە سەر خاوەن ئۆفیسەکە خۆی بۆ نمونە ئۆفیسی موهەندیسمان هەیە بۆ نمونە وەڵێ من باشە. ڕاوێژەکانم بە free ئەکەم بەڵام دکتۆرێک ئەوە خۆیەتی کە ئەڵێ من پارە وەرەگرم بۆ بینینەکە کۆرسەکانمان هەیە لە هەمووی گرنگتر لەم application ەیا تایبەتمەندی تازەی تیایە کە نیە لە application ەکانی گەیە بۆ نمونە کۆرسەکانمان ئێمە هەمووی live ە باشە. کۆرسی record کراو نیە مامۆستایەک لە پەیمانگایەکا دەرس ئەڵێتەوە بە هەمان شێوە لێرە دەرس ئەڵێتەوە خوێندکارێک لە ماڵی خۆیا بێ ئەوەی هاتوچۆ بکا بە تایبەتی پۆلی دوانزەکان کە کاتیان کەمە باشە. کاتیان کەمە لە جێی وەی کاتی ئەو هاتوچۆیە بۆیە گەڕێتەوە توانێ زیاتر فێر بێت زیاتر بخوێنێت لە ماڵی خۆیەوە توانێ بەشداری بکات کلاسەکە ڕاستەوخۆیە مامۆستا بە ڕاستەوخۆیی دەرس شەرحەکات وانەکە ئەڵێتەوە icon ی دەست بەرزکردنەوە هەیە ئەگەر خوێندکارێک بابەتێک پرسیارێکی هەبوو پرسیارێکی هەبوو ملاحەزەیەکی هەبوو icon ی باش. دەست بەرزکردنەوە هەیە ڕاستەوخۆ مامۆستاکە ئاگادارە بێت کە ئەم فێرخوازە پرسیارێکی هەیە باشە. پرسیارێکی هەیە توانیم شارەکە بکات یانی هەمان شکڵە وەکو وایە لەناو پەیمانگاکەیا بیت کاتێک کە لەم کۆرسانەیا باشە بەشدارێکەیت. ئەم خوێندکارە بۆ بەڵێ. نمونە بەشداریەکا لەم کۆرسەیا بۆ بەرامبەرەکەی بڕە پارەیەکی زۆری لێ سەنن یاخو بڕە پارەیەکی کەمتری لێ سەنن؟ بڕە پارەیەکی زۆر کەمترە تاوەکو پەیمانگاکان تا و کولفەکەش بە ئاسایی کەمتری تێچێ بۆ نمونە تۆ لە ماڵی خۆتای لە ماڵی خۆتای هاتوچۆ ناکەی لە دەرەوە نان ناخۆی و نرخەکەشی نیوە نرخی هەموو شوێنەکانی کەیە بە ئاسایی زۆر هەمان باشە مامۆستای پەیمانگاکەیە. کەواتە زۆر کات ئێمە باس سارا لەوەکەین لەلام بەڵێ دروست بوو سەحەر. ئەگەر پرسیارەکەت بمبورە قسەکەشم بڕیت ساکۆ هیوادارم لەبیرت نەچێتەوە ئەم پرسیارە بۆ دروست بوو کاتێک کە کاک ڕێباز باسی application ەکەی ئەکرد وتی کە هەر کەسێک پێویستی بە ڕاوێژ لەگەڵ کەسێکی شارەزا هەبێت ئێمە ئەم لینکۆ ئەم ڕاستیە پەیوەندیی بۆ دروست دەکەین کەواتە ئێوە ئەبێت search ێکی یەکجار زۆر بکەن لەناو پسپۆڕەکانا بگەڕن باسیشی کرد وتی هەندێک لە پسپۆڕیەکان لانەیە لای خۆمان کەم بێ ئەبێ بگەڕێن هەموو ئەم پسپۆڕیانە بە تایبەت ئەوانەی کە کەمە بگەڕێن و بیاندۆزنەوە ئەم هەنگاوی گەڕانە بە چ شێوەیەک ئێوە ئەنجامەیەن؟ کەواتە گەڕانی ئەو ئەگەر گوێبیستی پرسیارەکە بەڵێ. هاوکارم سەحەر بووبی ئەو پسپۆڕانە ئێوە چۆن ئەتوانن بە شێوەیەکی باش هەموویان کۆ بکەنەوە و بتوانن بەڵێ. هەموویان ئامادەیان هەبێ لەم application ەیە؟ ئەو ئاسانکاری زۆر کراوە هەر لە شوێنی search ەکەیا بۆ نموونە تۆ ئەو لایەنەی کە خۆت ئەتەوێت دیاری ئەکەیت category ەکان زۆر بە ئاسایی ئەتوانی دیاری بکەی بۆ نمونە تۆ پسپۆڕێکی هونەریت هەیە بۆ نمونە نەخێر لێرە. کاک ڕێباز بمبورە قسەکەت ئەبڕم مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو بەڵێ. کەسی پسپۆڕ چۆن ئەتوانێت لێرە ناوی تۆمار بکا ئێوە چۆن بەدوای ئەمانە ئەگەڕێن بەتایبەت پسپۆڕیە کەمیەکە لە سەرەتاوە کەمەکان. ئەوە ئیشی خۆم بووە بە شوێن ئەو کەسانەیا گەڕاوم کە پسپۆڕیان هەبووە سەرەتا لەو کاری بۆوە بوارەیا. کردووە کە بەڵێ ئەمیانی بەڵێ. بدۆزێتەوە بەڵێ زۆر باشە ئێمە زۆر کات باسی ئەوە ئەکەین کە سەحەر ئەڵێین هەمیشە ئەوەی کە گرنگە کە ئێمە ئەم application انە سوودی هەبێ بۆ ئێمە. بەڵێ هیوامان بەو شێوەیە سەرکۆ. هەروەها باسیشی کرد وتیتی تێچوویەکی هەیە کە کەسەکان ئەگەر بەشداری بکەن ئەبێت تێچوویەک لە ڕاستیا بن. جا ئەم پرسیارە لانێ دروست بکرێت ئایا بۆ نمونە چۆن ئەکرێت لە سیستەمی خۆمان لە کوردستانا تۆ ئەم تێچووە ئەم بڕە پارەیە کە دیاری ئەکرێت کەسەکە بینێرێ بۆ کەسی پسپۆڕ؟ من لە سەرەتاوە لە پرسیارەکەی تێنەگەشتم داوای لێبوردن ئەکەم من خۆم لە سەرەتاوە گەڕاوم بە دوای ئەو کەسانەی کە پسپۆڕیان هەیە لە بوارێکا بەڵام لە شاشە جوانەکەی کوردساتەوە واڵێم هەر کەسێک پسپۆڕی هەبێت لە بوارێکا لە ڕێگەی ئۆنلاینەوە بتوانێت گفتوگۆ بکات لەسەر بابەتەکەی ئێمە ئامادەین ئۆفیسی بەینێ ئەگەر شەهادەیەکی ڕەسمی هەبێ و کێشەی یاساییمان نەبێ ئەتوانێ ئۆفیس وەربگرێ لە لای ئێمە. سوپاسی ئێوەش ئەکەین بۆ بچینە سەر گەیاندنی ئێمە. بەشەکانی تر ئەگەر بەڵێ. کاک ڕێباز ئاماژە بە بەشەکانی تر بەی کە چۆن ئێمە ئەتوانین سوودی لێ بۆ بینین. نموونە تۆ کۆرسی دکتۆرێک وەرەگریت لە application ەکەیا لێرە سەرەکیمان هەیە لە سەرەکیەکەیا چاوپێکەوتنەکانتان هەیە وانەکانتان هەیە ئەگەر کۆرسێک باشە. بکڕی لە جەدۆلەکەی تۆیا یەتە سەر وانەکە وەلێ ئێستایا لەبەرئەوە تازە دامان بەزاندوە لێرە هیچ کۆرسێکمان نەکڕیوە لە لە وانەکانا جەدۆلی خۆت هەیە بۆ نموونە تۆ وانەی بیرکاری بەشدارێک بەشدارەبیت بەڵێ. وانەی زمانێک بەشدارەبیت لە جەدوەلەکەیا کاتەکە پێی ئەڵێ بە دیاریکراوی پێش وەختی خۆی ئاگادارە بیتەوە بە notification دە خولەک پێش وەختی خۆی ئاگادارە بیتەوە جەدوەلە لە بەردەستا بێ لە بەشی چاوپێکەوتنەکانیشا بە هەمان شێوە ئەگەر چاوپێکەوتنێک دانی بۆ ڕاوێژکارێکی دەروونی بۆ هەر ئۆفیسێک پێش وەختی خۆی تۆش ئاگادارە بیتەوە و خاوەن ئۆفیسەکەش ئاگادارە بیتەوە زۆر لە هەمان باشە کاتا ئەگەر ببورێ meeting ەکە ئەکرێ. بگەڕێیتەوە ئێستا من بینیم لە هەندێکیانا ئێستا بۆ نمونە ئەمە گەر وانەیەکی کیمیا بێ بەڵێ. نوسراوە مامۆستاکە کێیە و بێ بەرامبەریشە بەڵێ. ئەمە بۆ بۆ خوێندکار زۆر ئاسانکاریە بەڵێ. چۆن ئێوە ئەوانەی کە بێ بەرامبەرن زیاتر گرنگیان پێن بۆی کە زۆرترین کەس سوودمەند بێت؟ زۆرترین کەس ئێمە publish ی application ەکە بووە عەرزی خۆمان کردووە بەڵێ. ڕیکلاممان کردووە مامۆستانی کە کۆرسەکانیان بێ بەرامبەرە لێرە ئەنووسرێتەوەی کە نرخی هەیە ئەنووسرێت کەوتۆتەوە سەر فێرخواز بەڵێ. خۆی و لەبەرئەوە room ەکانیش تەلەبە بە عەینەن کلاس عەینەن پەیمانگا ئاڵۆزی دروست ئەبێت گەر ڕێژەیەکی زۆر خوێندکار بەشداری بکات لەبەرئەوە ئەڵێم ڕاستەوخۆیە خوێندکار ئەتوانێت بەشداری بکات زوو بەشداری بکات ئەو کۆرسانە تا تەواو نەبن چونکە ڕێژەیەک دیاری کراوە هەر کۆرسێک تەواو بوو ئەو کۆرسە ئەشارێتەوە لە wall ی application ەکەیا خوێندکاری تر ئەم کۆرسەی لەبەرچاو نامێنێت ئەگەر زوو بەشداری نەکات. هەموو کۆرسەکان live ە یاخو زۆر هەموو هەندێک کۆرسەکان هەندێک لە live ە. وانەکان بە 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 شێوازێک نا نا. دانراوە کە خوێندکار ئەتوانێت لەوشیەوە سوود ببینرێت. کاک سەرکۆ هەموو کۆرسەکان live ن بەڵام ئەگەر باشە. تۆ فریا نەکەویت بۆ نمونە ئەمشەو لە کاتی خۆیا ئامادە بیت لە دوای ئەوە بە record کراویش بۆ دانرێتەوە خوێندکارێک بۆ نمونە ئەمشەو فریا زۆر ناکەوێت باشە. بە live بەشداری بکات لە کۆرسەکانیا دوای ئەتوانێت بە record کراویش بەشداری باشە بکاتەوە لە کۆرسەکانی بەدەر خۆی. لە خوێندکار خەڵکی ئاسایی بەڵێ. ئەتوانێت لە بوارەکانی چیا سوودی لێ لە بینێت؟ زۆر بوارا خەڵکی کەسێک ئاسایی. حەزەکا فێری زمانێکی بۆ جیا نمونە جووت زمانەکانمان هەیە ئینگلیزیمان هەیە عەرەبیمان هەیە بەڵێ. ئەڵمانیمان هەیە تۆ ئەتوانیت عەینەن شت لە ڕێگەی application ەکەوە هەمووی کۆکراوە تۆ لەناو ئەمەیا live ە مامۆستاکە وانەکەی خۆی ئەڵێتەوە دوایەوە مشارەکە ئەکەن گفتوگۆ ئەکەن لەسەر بابەتەکان هەر لە ڕێگەی application ەکەوە. باشە زۆر هاوڕێم هەیە یاری ئاسنەکەن لەناو بەڵێ. هۆڵەکانە باسی وا کەن هەندێ مامۆستا هەیە لە بۆ نمونە لە پارێزگای هەولێر بەڵێ. لەوانەیە ئەمان نەگەنەوێ لە ڕێگەی بیزەبت. ئەم application ەوە توانن کۆرسەکان لەوە وەربگرن. بەهەمان شێوە بۆ نمونە کەسێکیش هەیە لە هەولێر ئەیەوێت لێرەوە سەردانی بتوان بکەێ ئۆفیسی بەڵێ. یەکێک لە مامۆستاکانی لەشجوانی بکات لێرە یا کەسێک هەیە لە دەرەوەی وڵات بۆ نمونە تۆ بە باشە. ئاسانی ناتوانی پێبگەی لە ڕێگەی ئەم application ەوە توانیت سەردانی بکەیت. بە زمانی کوردیە هەموو؟ بەڵێ بەڵێ زۆر باشە. هەمووی زمانی کوردین. چی کەتان کردووە بۆ ئەوەی کە زیاتر زوو ئەمە بێتە بەردەست خەڵک بەکاری بێنێ؟ چی ماوە یان چ گرفتێک هەیە کە ئێستا ناتوانین بەکاری بێنین؟ هیچ شتێک ئێستا گرفت نییە. باشە هەرەوەی یانی کە هەموو هاتووم بۆ کەسێکی ئێرە بەڵێ. ئاسانی ئەتوانێ ئێستا دایبەزێنێت و بەڵێ بەڵێ. بەکاری بێنێت. لە لە wall ی خۆمانەوە لینکمان داناوە بۆ App Store و iOS بۆ هەردووکیان بەردەسە. باشە. Play Store و App Store ئەتوانی لە هەردوو ڕێکەوە دایبەزێنیت. باشە بێینەوە لای ئەمەی کە زۆر کەسمان هەیە بۆ نموونە بەدەر لە خوێندکار و بەدەر لەوەی لە زمان زۆر کەسمان هەیە پیشەیەکی هەیە یاخو توانایەکی هەیە لە بوارێکا بەڵام پێویستی ئەوەیە بە شێوەیەکی ئەکادمی لەسەری بزانێ بۆ نموونە باسی دیزاین بکەین یانی ئەو کەسانەی کە هێناوتانە لە بواری دیزاینا ئێوە لەسەر چ بنەمایەک ئەیان هێنن؟ لەسەر بنەمای ئەوە هێناومانە کەسەکە خۆی بەپێی کۆم بڕوانامەی بەڵێ بەڵێ بەپێی ئەوەی کە بڕوانامەیە کاری خۆی کردووە؟ کۆمپانیایەکی هەیە کۆمپانیای تەکنەلۆجی هەیە باشە. هاتووە ئەڵێ ئەمەوێ کۆرسێکی زمان بکەمەوە پێشتر هەمان کۆرسی کردۆتەوە بۆ نمونە خۆی ڕۆشتووە لە هەولێر کۆرسی وتۆتەوە باشە ئێستا ئەڵێ لە تەلەبەکانم هەریەکە و لە شوێنێکە ئەوە ئاسانکاریە بۆ من لە ڕێگەی ئۆنلاینەوە کۆرسەکە بکەمەوە ئێمە هاتوین کۆرسەکەمان بۆ کردۆتەوە نسبەیەکی application ەکەی تیایە و ما باقی زۆر خۆی. کات هەموو کاتێ وتومانە یانی پزیشکە بەڕێزەکان زۆر گرنگە کە نەخۆش پزیشکی خۆی بناسێت یانی ئێوە ڕێگایەکی واتان دۆزیوەتەوە لە تەندروستیا کە من پەیوەندی بە پزیشکەکەوە بکەم بەردەوام نەک جار نەبێ لە ڕێگەی application ەوە ئێمە contact ێکمان هەبێ بۆ هەموو گرفتەکان بەدەر لەوەی من ئەم ڕۆژێ بچم بۆ عیادەکەی و دوو سەعات دانیشم و بالضبط سەرم بەرنێ. هەنێ جار هەیە تۆ پێویست ناکات سەردانی دکتۆرەکە بکەیت باشە. تەنها نیشانەکانی خۆت ئەتوانیت بە تێبینی بۆ دکتۆرەکەی بنێری دکتۆرەکە پێت ئەڵێ پێویست دەکات بووبینم یا پێویست ناکات بووبینم. باشە چ تایبەتمەندیەکی کە ماوە کە باسمان نەکردبێ لەم application ە؟ تایبەتمەندیەکی کەی ماوە ئەوە لە بەشی مارکێتینەکەیایەتی ئێمە هەوڵمان یاوە. لە خاریجی ستافی ئۆفیس ئۆنلاین هەلی کار بڕەخسێنین بۆ هەنێ گەنجی کە ئەوانەی کە لە پلاتفۆرمەکانا page یان هەیە ئەتوانن کۆدێک وەربگرن هەر کەسێک account ی ئیش دابنێت account ی بزنس دابنێت لە application ەکە یا کۆدێکی کۆربۆنی بۆیەتەوە بۆ نمونە کاک سەرکەوت تۆ account ێک دانیت کۆدێکی شەش ژمارەی و بۆیەتەوە لە page ەکەی خۆتا لە فەیسبوک لە ئینستاگرام ڕیکلامەکەی بۆ ئەم کۆرس و ئۆفیسانەی کە لێرە هەن بەڵام ئەڵێ کە داغڵ بوویت تۆ بە بەو کەسانە ئەڵێی کە followers ی خۆتن ئەڵێی کە داغڵ بوویت ئەم کۆدە بنووسە داشکاندنە بۆ ئەکرێ بە فیعلیش داشکاندنی بۆ ئەکرێ ئەوەی کە بە کۆدێک یەتەوە باشە. و نسبەیەکی ئەو پارەیەش بۆ بەڕێزە ئەگەڕێتەوە یانی هەلی کار لە خاریجی ستافی خۆمان بۆ خەڵکی کەمان کەواتە ڕەخساندووە. ئەمەش زۆر کات کەسی کە ئەتوانێ سوودمەند بێت. بەڵێ بەڵێ بە تەئکید. ئەگەر ئێمە تر داغڵ بووین و من پێویستم بەوەیە داغڵی کارێکی تەندروستی لەگەڵ پزیشکێکا قسە کەم چۆن بەڵێ. پارەکە بەین؟ کە بەڵێ لە ڕێگەی بەرامبەری هەبێت. بانکێکی ئەلیکترۆنی ناوخۆیەوە. ئەوەش ئاسانکاریتان بۆ بەڵێ کردووە؟ بەڵێ لە ڕێگەی فاست پەیەوە لە هەموو شوێنێک هەیە. باشە لەو ڕێگەیەوە توانێت بەڵێ پارە هەر لە ڕێگەی فاست پەیەوە manual نییە ئۆتۆماتیکیە ڕایەکێشیتە ناو application ەکەوە ئەتوانی تەعامول بکەی بە پارەکەی خۆتەوە. باشە بچینە بەشەکانی ترەوە بزانین چۆنە کردنەوەکانی بۆی کە هەموو کەسێ لە بتوانێت بە ڕاستیا شێوەیەکی لەبەرئەوە باش. تازە ئەم application ەیان دابەزاندوە باشە. لەسەر ئەم مۆبایلە لێرە. ئەم پرسیارە لە بەڕێزت کەم کە لانەیە ئێوە لە کاتی دانانی ئەم application ە کۆمەڵێک بەربەستان بۆ دروست بووە، ئەم بەربەستانە دیارترینەکانیان کامانەیە کە وەکو ڕێنوێنییەکیش بێت بۆ ئەو کەسانەی کە حەز دەکەن لەم بوارەیا application ێک دروست بکەن بەڵام نازانن چۆن لەگەڵ بەربەستەکانا مامەڵە کەن؟ سوپاست دەکەم سەحەر خان. لە ڕاستیا دروستکردنی application بەربەستی زۆر یەتە پێشەوە. بۆ نمونە لایەنی security ە لە سەرەتایا بە تەنها بە کەسێک ناکرێتەوە ئەستەمە زۆر قورسە لایەنی security ە دیزاینە coding ە بۆ نمونە هەر کەسێک بەرپرسە لەوەی ئیشێ بکات یانی کەسێک بە تەنها خۆی زۆر زەحمەتە ئیشێ بکات و دوای ئەوە ئەوەی کە زۆر بەربەست بوو بۆ ئێمە سیستەمی iOS بوو ئایفۆن باشە بوو زۆری پێ چوو تا قبوڵ بوو تەقریبەن project ەکەمان سێ مانگ بە بۆنەی ئەوەوە دواکەوت لەسەر بەسیترین شتی ئەم application ە تێبینییە بۆ نموونە هەر لەسەر ئەوەی کە تۆ نووسیوتە بێ بەرامبەر تێبینییات، لەسەر ئەوەی کە نووسیوتە بە پارەیە تێبینییات، لەسەر ئاڵوگۆڕی پارە تێبینییات، لەسەر شەهادەی ئەوانەی کە پسپۆڕیان هەیە تێبینییات، تەنانەت لەسەر ئەوەی کە تۆ ڕەسمی مامۆستاکە دانێی ئەڵێ ئەبێ موافەقەتی ئەو کەسەم بۆ بێنی کە تۆ ڕەسمت داناوە لەناو application ەکەیا ڕاستی ڕازی بووبێ کە تۆ ڕەسمت داناوە. کەواتە چاودێرێکی باشی بەڵێ بەسەرە بەڵێ بۆی کە بە بتوانن. تەئکید. ئێوە خۆتان لە کاتی بەکارهێنانی ئەمە ئەمە بەردەوام پێویستی بە update کردنەوە هەیە بەڵێ. پێویستی بەوەیە کە کەسی کەی باشتر بێتە ناو ئەم application ەوە بۆی کە بتوانین سوودی لێ ببینن چۆن کارتان بۆ مەکرۆ هەر خۆت دەیکەی یاخو تیمێکت لەگەڵایە کە تیممان تۆ هەیە تیمێکتان بەڕاستی هەیە بەڵێ. باشە خۆتان چۆن لەمە ئەم کارە بۆ نمونە زۆر کەس هەیە ئەوێ لە ڕێگەی ئەم application ەوە contact دروست کات بۆ نمونە لەگەڵ بازرگانێکا لە ناوچی لەگەڵ خەڵکانێکا کە لە بواری پیشەسازییا کارەکان ئێوە چ ئاسانکاریەکی بۆ ئەکەن ئەگەر خۆی نەیتوانی بەو کەسە بگات یاخود contact ی لەگەڵا بکات. لە ڕاستیا بەو شکڵەی کە تۆ ئەڵێی هیچ کارئاسانیەکی تیا نیە بۆ بۆ کەسێک کە باشە. بزنسی هەبێ ئەمە باشە. بۆ چاوپێکەوتنە لەگەڵ ئەو کەسانەی کە تۆ زەروری بڕۆی باشە بۆ لایان و چاوپێکەوتنێت ئۆفیسیان بۆ هەیە کە تۆ لێرە. لێرا نووسیوتە گەڕان بەڵێ. ئەم گەڕانە کە لێرە لێیەی تر گەڕانەکە بۆ ئەم بەشانەی کە لە application ەکە داوناوە یاخود ئەو ناوانەی کە پێویستە ئیتر ناوەکە ڕاستەوخۆی هێنێتە سەر شت یان. ناوەکە ڕاستەوخۆی هێنێت ئەگەر بەشەکەشی بنووسێت لە چ line ێکایە هەر ئەیهێنێت تۆ توانی خۆ بیدۆزیتەوە بۆ نموونە تەندروستی دەروون دروستی تۆ کە هێنات لەوانەیە چەند دکتۆرێک بێنێت ئەتوانی ناوی دکتۆرەکەش بنووسیت ئەو کاتەش هەر ئەیهێنێت. باشە بێینە سەر بابەتەکانی تری یانی تا چەند ئێمە ئەتوانین ڕۆژانە ئەو چاوپێکەوتنانە بە پێی کاتی خۆمان دانرێ یان بە پێی کاتی ئەو کەسەی کە دیاریەکا لە ناو بەڵێ application ەکە؟ لە ڕاستیا ئەوەش کێشەیەک بوو بۆ نموونە ئێم کاتمان نووسیەوە بەوە حەلمان کردووە دکتۆرە بەڕێزەکە ئەڵێ من لە سەعات دەی بەیانیەوە بۆ چواری ئێوارە ئەتوانم چاوپێکەوتن ئەنجام دەم ئەم بە تێبینی لە ئۆفیسەکەیا نووسراوە تۆی سەردانیکەر ئەم تێبینیە ئەبینیت بۆ نمونە سەعات شەشە تۆ هاتوویت ئەتەوێت چاوپێکەوتن دابنێی ناتوانیت یانی ئەبێت لەو مەودایەیا بێت کە دانراوە بۆ کاتەکەی تۆ چاوپێکەوتن ئەنجام دەی لەگەڵیا و دوایەوە خۆشت تێبینی کاتەکە ئەنووسی لە چ کاتێکا ئەتەوێت ئەمە بۆ خاوەن ئۆفیسەکە ئەڕواتەوە ئەڵێ تۆ سەردانیکەرێکە هەیە لەو کاتەیا ئەیەوێت چاوی بە بەڕێزت بکەوێت ئەگەر خاوەن ئۆفیسەکە لەو کاتەیا موعیدێکی کەی هەبێ ئەتوانێت دەستکاری کاتەکەی بکات deadline ەکەی بکاتەوە بە notification بۆ سەردانیکەرەکە ئەگەڕێتەوە ئەڵێ گۆڕانێکی تیا بکە بیخەرە ئەو مەسافەیەوە ئێمە یانی دەستخۆشی کارئاسانی بۆ لێ هەموو ئەکەین لایەنێک سپاس بۆ کراوە ئامادەبوونت زۆر بە سپاس هیوای کاک ئەوەی سەرکەوت کە بتوانن بەردەوام update تان هەبێ بۆی کە ان شاء اللە کاری باشتر بکەن لەم application ە کە سوودی بۆ ئێمەش هەبێ و بۆ خوێندکارانیش هەبێت بە هیوای سوود زۆر وەرگرتن سپاس سپاس کاک بۆ تۆ سەرکەوت سپاس بۆ سپاس بۆ ئێوە ئامادەبوونت سپاس زۆر مەمنون. سپاس بۆ ئامادەبوونت.